لە هەرکوێک هەن و بینەری زوومن، ئەم کاتتان باش. یەک، جەژنتان پیرۆز بێ. دوو، ڕاستیەکەی هەندێک لەمەوبەر هەواڵی کۆچی دوایی ڕۆژنامەنووس بەڵێن ساڵح، بێژەر و پێشکەشکاری بەشی کوردی دەنگی ئەمریکا بڵاو بۆ. بە دڵنیاییەوە هەواڵێکی وا پرسەباریە بۆ خێزانی ڕۆژنامەوانی کوردی و کوردستانی. سەرخۆشیمان هەیە بە دڵنیاییەوە. لە دوێنێوە هەندێک پرسی دیاریکراو لە سووریا ئەگوزەرێن، هەندێکیان پەیوەندیان بە ناوخۆی سووریاوە هەیە. ئەوەی پەیوەستە بە حکومەتەکەی دوێنێ ڕاگەیەندرا گلەی زۆری لەسرە، سەرباری ئەوەی هەندێک لە وڵاتان بە دڵنیاییەوە پێشوازیان لێکرد و با بڵێن پیرۆزباییشیان لە ئەحمەد شەرع کرد. ئەمە یەک. دوو، هەندێک لە سەرچاو ڕۆژنامەوانیەکان باس لەوەکەن کە لە دوای سەردانەکەی هاکان فیدان بۆ ئەمریکا و بینینی مارکۆ ڕۆبیۆ، پێدەچێ ئەو شتانی ئەمریکا بە تورکیای وتبێ زۆر دڵخوازی تورکیا نەبوو بن. لەو کاتەوە کە سەردانەکە کراوە بە گشتی هێرشەکان لە ڕۆژاڤای کوردستان ڕاگیراون، هەم ئەوانەی تورکیا هەم ئەوانەی گروپە چەکدارەکانی سەر بە تورکیان. هەندێک لە سەرچاوەکان ئەڵێن تەنانەت یەک فیشەکیش بەرامبەر بە هێزەکانی هەسەدە لە ڕۆژاڤای کوردستان و لە ناوچەکانی شەڕ بە دڵنیاییەوە نەتەقێنراوە. بەس بەشێک لە تێگەیشتنەکان و قسەکان ئەوانەی لە سەرچاوەکانەوە بە دڵنیاییەوە گواستراونەتەوە، هەندێکیان سەرچاوی تورکین و نزیکیشن لە دەسەڵاتی تورکیەوە، بەڵام نەبوون بە قسەی فەرمی، ئەڵێن پێدەچێ ڕێکەوتنێک کرابێ، ڕێکەوتنەکە لەگەڵ ئەمریکا و لەگەڵ رووسیاشایە و ئەبێ تورکیا هێزەکانی لە سووریا بکشێنێتەوە، بە گروپە چەکدارەکان حل بکە، هەڵیان بوەشێنێتەوە. بە دڵنیاییەوە پرسێکی لەم شێوەیە ئەکرێ کاریگەری گەورەی لەسەر پرسی کورد لە ڕۆژاڤای کوردستان و هاوکێشەکانی هاوکێشەی سەربازی و سیاسی سووریا و ڕۆژاڤای کوردستانیش هەبێ. منم پرسیان پێشهاتە و ئەوانەی دیکەش کە ئەکرێ بە دڵنیاییەوە پەیوەست بن بە پرسی سووریا و ڕۆژاڤای کوردستان لەگەڵ دوو میوانە گفتوگۆکەم. دکتۆر ڕێبوار فەتاح لێکۆڵەر، بەڕێزیان لە لەندەنەوە میوانی زوومی ئێمەن. مەنسوور عەزیزی چالاکی سیاسی لە کۆپنهاگنی دانیمارکەوە لەگەڵ ما بێت. دکتۆر ڕێبوار، کاک مەنسوور عەزیزی لە ئۆسلۆی سوید، باش سواست، ئۆسلۆی نەرویج ببورن. دکتۆر ڕێبوار، کاک مەنسوور عەزیزی سلااوتان لێبێ، هیوادارم زۆر زۆر باش بن. دکتۆر بە ئێوە دەست پێکەم. دکتۆر ڕێبوار، سەتای قۆناغی داکشانی تورکیا لە سووریا ئەبینین، بە دڵنیاییەوە پێشهاتەکانی ئەوەی لە دوێنێەوە باسەکرێ بیستوتن. بەڵێ، ینی سووری بەڕاستی تورکیا ئێستا ئۆردوغان بە تایبەتی وەکو ئەمەریکی ئەڵێت ماسی زۆر گەورەتری پێ بۆی بیبرژێنێ. بڕوا ناکەم ئێستا خەیاڵی لای سووریا بێ، بەڵکو شەڕەکە بۆ مانەوەی سیاسی خۆی. ئایا ئەتوانێ بمێنێتەوە؟ بەڕاستی ئەوەیان جارێ نازانم، بەڵام هەموو ئەگەرەکان کراون. ئۆردوغان وەزعی باش نییە، لەبەرەوە خۆڕەنگە هەندێک لەسەر هەندێک سازش ڕازی بووبێت، لەوانەش گەڕانەوەی هێزیەتی لە سووریا و تا ڕادەیەکیش ڕەنگە واز لەوە بێنێ کە دەست لە سووریا بەر بدات. هەروەها ڕەنگە لەگەڵ ڕووسیاش ئەگەر ترەمپ لە باگراوندا گفتوگۆیان کردبێت، بەشێک لە ڕاگرتنی شەڕی ئۆکرانیا پەیوەندی هەبێ بە ینی بەشێک بێ لە پاکیجی ڕۆڵی سووریا، ڕۆڵی رووسیا لە سووریا. ینی هاوکێشەکان گەلێک گەلێک ئاڵۆزن، هاوکێشە سیاسیەکان. بەڕاستی هەمومان چاوەڕێین بزانی چی ڕوەدا، بە تایبەتی لە دوای دامەزراندنی حکوومەتی سووریا لەلایەن یا حکوومەتی ڕاگوزاری سووریا لەلایەن ئەلشەرعەوە. دکتۆر، هەنگاوێکی لەو شێوەیە حەقیقەت ئەو پەڕێتی بۆ تورکیا، یعنی ئەوەی کە تەواوی هێزەکانی لە سووریا بکشێنێتەوە و گروپە چەکدارەکان هەڵوەشێنێتەوە، ینی ئایا تورکیا کارتی دیکە چوزانم هەوڵی دیکەی لە بەردەما نییە بتوانێت جۆرێک لە جۆرەکان لە سووریایە هەژمونی بمێنێتەوە؟ چونکە بەڕاستی. پێناچێت تورکیا بۆ ئەوە هاتبێ بەو ئاسانییە بتوانێ بکشێتەوە، یان پرسەکە پەیوەستە بەوەی کە دواجار ئەمریکا چیەوێ؟ ینی تورکیا وڵاتێکی بەهێزە کارتی زۆر بەدەستەوەیە بەڵام ڕەنگە ئەوەی کە لە تورکیا ڕوویا ئۆردوغان چاوەڕوانی نەکردبێت یعنی هەموومانە زانین کە پەلکێشانی ئۆردوغان بەملاو بەولایە بۆ مانەوەی سیاسی خۆی بوو یا بۆ بەردەوام بوونی سیاسی خۆی بوو لە تورکیا بەو لافە گەورانەی کە لی دەدا بەڵام ئەوەی کە لە تورکیا ڕوویدا کە بەڕاستی گڵۆی ئۆردوغانی خستە لێژی وابزانم ئێستا جۆرێکی دیکە بیرەکاتەوە یعنی ڕەنگە هەر لەم پرۆگەرم دۆڕانی ئۆردوغان لە سوریا دۆڕانێتی لە تورکیا، بەڵام پێدەچێ بە پێچەوانەوە دەرچووبێ، ئێستا لە تورکیا دۆڕێنێت، لەبەرئەوە چاری نییە بێ لە سوریا بگەڕێتە دواوە. بڕوا ناکەم بژاردەی لە سوریا زۆر بەدەستەوە بێت، لەبەرئەوەی کە ڕەنگە پێویستی بەو جۆرە لەشکرەش بێ لە ناو تورکیا، چونکە نازانێت چی ڕووەدات. بەڕاستی ینی هەموو ئەگەرەکان کراون. دکتۆر ڕێبوار لە شکر مەبەستت لە شکرەکەی خۆیەتی یان گروپەکانی دیکە چونکە ڕاستیەکەی ئەوەی کە گروپە چەکدارەکانی بەکارێ نابێ لە سووریا لە لیبیا لە شوێنی دیکە تەنانەت قسە لەبارەی هەرێمی کوردستانیشەوە هەیە بەس ناچینە سەری ئەمە هەبووە بەڵام ئەوەی ئەو هێزانە لە تورکیا بەکاربێنێ ناوخۆی تورکیامیان قسەیەکی دیکەیە حقیقت نازانم تۆ مەبەستت کامیان بوو؟ یعنی خۆ ینی هێز بەکارهێنان هەرەوە نییە خەڵکی لەویا دانابێ و شەڕی بۆ بکەن ئەو هێزە پارەیەکی زۆر زۆری تێدەچێ خۆ ڕەنگە ئەو شەڕێک کە ئێستا ئۆردوغان لە تورکیایکە پەیوەندی بە باری ئابووریەوە بێت باری ئابووری تورکیا بۆ خەڵکی ساکار یا بۆ خەڵکی وەکو ئێمە زۆر تێک چووە یعنی ئەو هەموو دەرامەتەی کە ئۆردوغان لە دەرەوەی سنووری تورکیا خەرجی دەکرد بۆ مانەوەی خۆی کە خۆی بکا گوایە ئەمە سوڵتانی مسوڵمانانە و بەم جۆرەیە و بەو جۆرەیە ینی بە زەرەر بۆی کشایەوە ینی بەڕاستی زۆر ئاڵۆزیش نەبوو کە لەوە تێبگەین کە بە زەرەر بۆ یەکڕێتەوە چونکە باری تورکیا تحملی ئەو هەموو خەرجیی ناکرد یعنی ئەوە بەشێکی گەورەیەتی بەڵام بەشێکی دیکە شێوەیە هەر تورکیا خۆشی سوپای خۆشی بەکارهێناوە لە هەندێک جێگا لە سووریاش لەسەر سنوور لە هەندێک ناوچەی دیکە ڕاستە زۆربەی شەڕەکانی بە بڵین بە بەکرێگیراوەکانی کرد بەڵام بۆ بەکرێکار گیراوانەش پێویستیان بە چەکە، پێویستیان بە تەقەمەنیە، پێویستیان بە مەسرەفی ڕۆژانەیە، ئەوانە هەمووی لە بۆجەی سووریا دەر لە بۆجەی تورکیا دەرەچوو. سپاست دەکەم دکتۆر ڕێبوار. کاک مەنسوور عەزیزی، قسە لەبارەی کشانەوەی تورکیا لە سووریا و هەڵوەشانەوەی گروپە چەکدارەکانیش بە دڵنیاییەوە ئەوانەی بەردەوام یەخەی کوردی پێگرتن قسەیەکی حەقیقیە، پێشهاتێکی حەقیقیە؟ سڵاو و ڕێزم هەیە بۆتان کاک ڕەنج، سڵاو بۆ کاک دکتۆری خۆشەویست. بەڕاستی ئەو هەواڵەی کاک بەڵێن منی ناڕەحەت کرد، ساڵی 2012 لە ئەمریکا دیتم لە بەرنامەیەکدا پێی تاسام. دیارە ئەوڕۆ هەر جێژنی ڕەمەزانیشە، پیرۆز بێت لە ئیماندارانی کورد لە هەرکوێی کوردستان هەن. و ئەوەشی پێ زیاد کەم ئەمڕۆ دەی خاکەلێوەیە، 78 ساڵ لەمەو پێش پێشەوا قازی محەمەد لە لایەن حەمە ڕەزا شاوە لە سێدارە درا لە چوارچرای شاری مەهاباد. ڕاستە. و ئەو ڕۆژە وەک ڕۆژی شەهیدان حیزبی دێمۆکراتی کوردستانی ئێران دیاری کردووە. ئەمەش بابەتێکە هەر پێوەندی بە باسەکەی ئێمەشەوە هەیە چون پرسی کوردە. کاک ڕەنج باسی تورکیا سێ مانگ تەقریبەن پێش من لە خزمەتتانا بووم بە شێوەیەک لە شێوەکان پێشبینیمان کردبوو کە بابەتی تورکیا بەرەو کوێوە دەچێت، ئایا کورد شکست دێنێ یان نا؟ ئەگەر کورد لە ڕۆژاوە شکستی نەیەنا تورکیە بەرەو کوێ دەچێت؟ تورکەکان یا ئەردوغان بە تایبەتی بڵێم ڕیسکێکی گەورەی کرد، هەر لە سەردەمی بوونی بەشار ئەسەدەوە هەوڵی دا کە لۆتۆیەک بباتەوە یا یا نسیبێک بباتەوە و بە دوای ئەمەدا هەوڵی دا کە دووفاقی کایە بکات و چووە نێو کێشەیەکی گەورەوە لە سووریا، ئەمە لە لایەکە کە هێزەکەی دابەشە لە لیبیاوە بگرە تا بۆ ئازەربایجان تا بۆ زۆر جێگەی دیکە هەوڵی داوە کە بوونی هەبێت هەم لە لە شاخی ئەفریقا و هەم لە سووریا و دەوروبەر. ئابووریەکەی تورکیە داڕووخاوە، نزیک بە 700 ملیارد دۆلار قەرزدارە بە بانکی نێودەوڵەتی، تورکیە کێشەیەکی زوری زۆری ئابووری هەیە، لیرەی داڕووخاوە، کۆمەڵگەکەی ناسالمە، بەرەی عوسمانیزم و بەرەی کەمالیزم دیسان مێژوو دووپات دەبێتەوە لە تورکیا، ئەو جارە کەوتوونەتەوە بەرابەر یەکدی و لەو کاییەدا بەڕاستی ئەردوغان کارتەکانی لاوازن، ویستی میساقی ملی بەهێز بکاتەوە بەڵام سەرنەکەوت لەو جوڵەیە. ئێستا وەک کاک دوکتور فەرمووی دەیەوێ بە کارتێکی دیکە یاری کە واتە بە شێوەیەکی نەرمتر بێتە مەیدانەکە. دوای سەردانەکەی هاکان فیدان ئاماژەت پێدا، تەواو من هەست دەکەم بێ هیوایی ئەردوغانی داگرت. هەر ڕۆژێ دوای ئەو لەگەڵ پوتین قسەی کرد بە تەلەفونی و گوتی با بێین پێکەوە سوریە ئیدارە بکەین. یانی سەرلێشێواوییەک دوچاری ئەردوغان بووە یا تووشی ئەردوغان بووە. ئەم سەرلێشێواوییە دەبێ خۆی تێدا کۆکاتەوە، زۆر شتێکی سروشتییە بۆ خۆ کۆکردنەوەی. ئەگەر جاران چاوی لەسەر دیمەشق بوو، ئێستا بە باوەڕی من چاو دەخاتەوە سەر پرسی کورد کە کورد لە خۆی نزیک بکاتەوە، کە بتوانێ لەم ڕێگەیەوە بە تیرێک چەند چۆلەکە بکوژێ. پرسی کورد لە نێوخۆ ئارام کاتەوە، لەگەڵ هەرێمی کوردستان و بۆ ناردنی نەوتی هەرێمی کوردستان بۆ بەندەری جیهان ئاسانکاری بکا، بیر لە داهاتووی گواستنەوەی وزەی ڕۆژئاوای کوردستانە لە حەسەکە و لە دەیرەزوور و لە ڕەققە بۆ دیسان بەندەری جیهان یا بۆ قبرس و بەندەرەکانی دیکەی تورکیا. من پێم وایە ئەم یارییە دەکا و لە ئاستی ناوخۆدا پێ ئەچێت ئەردوغان بە زوویی بچێتە دانوستانێکەوە لەگەڵ بەرەی ئۆپۆزسیۆندا، لەگەڵ مەهەپە، لەگەڵ جەهەپە و حیزبە کوردییەکانیش لەوانەیە بچنە ناو ئەو پرۆسەیەوە. بەڵام ئەوەی کە دەکشێتەوە، من پێم وایە دەکشێتەوە. هەرچەند لە سیاسەتا 100% ناتوانی هیچ شتێک زەمانەت بکەی، بەڵام فاکتەکان دەڵێن بەڵێ تورکیە پێویستی بەو کشانەوەیە، بەڵام هەندێک ئیمتیازی بەرچاو دەکرێ لە ئەمریکا وەرگرێ و دەکرێ هەندێک ڕۆڵی ئاوەدانکردنەوەی زیاتری پێ بدەن لە نێو سووریەدا و هەندێک لایەنی سەمپاتی سووریە بەرەو لای تورکیە ڕاکێشن و ئەمەی لێ دانەبڕن، واتە بە تەواوی نێوکی دیمەشقی لێ نەبڕن، بە شێوەیەک هەر پێوە گرێدراو بێ. دکتۆر ئەم خۆ کۆکردنەوەی کە باست کرد ڕاستیەکەی تورکیا ئەوێ بیکات شتێک ماوە لە سووریا بتوانێت کۆی بکاتەوە ئەگەر ئەگەر بەو شێوەیە بێ سەردانەکەی ئاکان فیدان بۆ ئەمریکا زۆر خراپ بوو بێ بەو شێوێ نەبوو بێ و ڕاستیەکەی لە زاری دۆگینیشەوە ئێمە ڕێی رووسیا و پوتینمان زانی لە چەند لە ماوەی ڕابردووە کە چۆن لە لە ئەردۆغانە ڕوانن و دۆگین بە ڕوونی وتی لە یارییەکانە ئەدۆڕێ، یاری کورتبینانەی کرد. هەر بەڕاستی واز لە ناوخۆی تورکیا بێنە، لە دەرەوەی تورکیا بە تایبەت لە سووریا شتێک ماوە بتوانێ کۆی کاتەوە؟ یعنی تورکیا ئۆردوغان غەڵەتێکی زۆر گەورەی کرد لە سەرەتای حوکمڕانیەوە هەموو ئایدۆلۆجیەوە وەی ئەزانی بە ئایدۆلۆجیەکی جۆرێک لە ئیسلامی کە دیارە ئیسلامیش نییە کابرا بەڵام ئەیزانی کە کۆمەڵگەیەک نزیکەی 100 ساڵ بەوە خەڵەتێنراوە کە ئەمان کۆمەڵگەیەکی ئەوروپین و ئیسلام بەشێک نییە لە identity ئەمان ئەم هات لە ساڵی 2002 وتی ئیسلام بەشێکی گەورەیە لە identity ئەمە ئێمە واز لە یەکێتی ئەوروپا هێنین و بەرەو ڕۆژهەڵات دەچین. ئەمە لای ئەو کەسانەی کە خەڵکی ساکارن، خەڵکی سەرجادەن، پێیان خۆش بوو کە ئەو identity ئیسلامیان بۆ بگێڕێتەوە، بۆ بگەڕێتەوە. جا لەو لەو هەموو ساڵە توانی بەم ئایدۆلۆژیە بەردەوام بێتە دیارە بەردەوام شتی تازەیە خستە سەر دوایی خۆی پیشان ناکە ئەم ئەبێ بە سوڵتانی عوسمانی و یا سوڵتانی نازانم ئۆردۆغانی و دوایەوە هەموو تورکیا ئەگەڕێنێتەوە بۆ ئەو گلۆریەی کە پێش کە لە سەردەمی عوسمانەکانە هەیبووە ئەمە ئەمە تا تا ڕادەیەک بەردەوامە بێ بەڵام کە هەموو هێزی خۆی ئەباتە دەرەوە لە لیبیا لە سووریا لە ناکارۆ کەرەباخ لە کوردستانی باشوور و لە زۆر جێگەی دیکە لە دەریای نێوەند هەڕەشە لە یۆنانەکە ئەمانە هیچ ئابووریەک نییە ڕۆژگاری ئەمڕۆ بەرگەی ئەوە بگرێت بە پێویستی بە وزەیەکی زۆرەیە لە ئەو جێگایانەش کە بۆیە چێ زۆرتر وزەیان تایە بۆ نمونە ناوچەی کوردنشینی سووریا زۆربەی وزەکە لەویایە بڵین باشووری کوردستان وزە لەویایە لیبیا نەوتێکی زۆری هەیە لە ڕۆژهڵاتی میدترینیەنا بۆ نەوتە گەڕا یعنی. ئەتوانی تا ڕادەیەکی زۆر بڵیت هەرچۆنێکی کرد تەمەنی خۆی درێژ کرد، بەڵام لای من زۆر بە زەحمەت یەزانم تەمەنی لەوە درێژتر ببێت، چونکە خەڵکی چاوەڕوانی شتی لێ کرد، چاوەڕوانی کۆمەڵێکی بەختەوەریە کرد، چاوەڕوانی کۆمەڵێکی بە دەرامەتیە کرد، ئەمانەی هیچی هیچی نەکرد، بەڵکو کۆمەڵێکی نابوتی. دکتۆر دکتۆر تەمەن درێژی تەمەن درێژی لەبارەی کەڵکەڵە سوڵتانیەکانی لە دەرەوە یان هەر بەڕاستی مانەوەیشی لە دەسەڵات کامیان؟ بمێنێتەوە یعنی سیاسەتی ئۆردوغان بەش ئەمە وەکو بڵێ ڕێکلامە بۆ خۆم بەشێکە chapter ێکی کتێبەکەمە سیاسەتی دەرەوەی ئۆردوغان توانی بڵێ بۆ هەموو وڵاتێک زۆربەی بۆ ئەوە بووە کە لە ناوخوا بمێنێتەوە بۆ نمونە کە ڕۆژێکە بۆی توانی بڵێ من لوتی کورد دەشکێنم، بۆ نمونە ئەیوت چەکدارەکانی هەسەدە یا شەڕڤانی هەسەدە ئەگەر چەکەکانیان دانەنێن بە چەکەکانیانەوە ئەیان نێژین، هەر سێ هەفتەیەک لەمەو پێش ئێمە پشتگیری هەسەدە ئەکەین لەگەڵ حکوومەتی شەرعا گفتوگۆ بکات، ئەمە شکستە لە خۆیا، بەڵام ئەیەوێت ئەم شکستە بکا بە بردنەوە بۆ خۆی، ئەیەوێت پیشانی با کە ئەم سەرکەوتووە، بەڵام یعنی هەموو کەسێک ئەزانێت کە ئەو سەر نەکەوتووە. بۆ نمونە سەدام حسێن کە لە شەڕی کەنداوە ئەوەستێ ئەڵێ سەرکەوتین، تۆ سەر نەکەوتوی تێک شکاوی. ئۆردوغان ئێستا وابزانم مامۆستاش ئاماژەی پێکرد ئێستا ئەوێ کارتی کورد بەکار بهێنێ بۆی لە هەڵبژاردنی داهاتووە بیباتەوە یا بۆ ئەوەی کە نفوسی خۆی زیا بکاتەوە لە ناوخوا هیوادارم کورد لەوە زیرەکتر بێت کە بەو جاوەڵا دکتۆرەوە بە دڵنیاییەوە دێمە سەری ئەم پرسە بە تەواوەتیە بەستمەوە بە مەسلەی کورد لە باکووری کوردستان و ئەو پرۆسەی بە ناوی گفتوگۆ ئاشتیەوە دەستی پێکردووە کاک مەنسوور عەزیزی چیتر ئەو کەڵکەڵە سوڵتانیەی ئەردۆغان لە دەرەوە ئەخوات شتێکی بۆ ماوەتەوە یان نەخێر بە تەواوەتێ ببێتەوە ناو سنوورەکانی تورکیا و خەمی کۆشکی سەرۆکاتی بێ زیاتر. لە ڕاستیدا لە پاش ڕووخانی عوسمانییەکان هیچ کات کەڵکەڵەی عوسمانی جگە لە ناوخۆی و جگە بۆ زیاندان لە کورد بڕی هیچ کوێی نەکردووە لە بەربەرەکانی لەگەڵ ئورووپا، بەڵام دیواری کورد بووە کە باڵای کورت بووە بۆی و زۆر جار بەسەریدا داوە. بەڵام ئێستا پیاوە نەخۆشەکە با بڵێین واتە میراتگری دەسەڵاتی عوسمانی بە باوەڕی من ئاگایان لە هەندێک ڕووداوی تازە هەیە، ئەویش پێوەندی ئەتوانێ بە ئێرانەوە هەبێ. ئەمان لە ئێستادا من باوەڕم ئەوەیە ئامریکا و تەنانەت ئیسرائیلیش پێیان خراپ نییە ئەردوغان بمێنێتەوە. ئەردوغان 22 ساڵێکە لەسەر ئیشە، ئەتوانێ زووتر باج بدا، زیاتر باج بدا بۆی بمێنێتەوە و هاوکاتیش ئەگەر لە ئێرانە ئاڵوگۆڕێک بێتە پێشێ بۆ ئەردوغان دوو لایەنی هەیە یا بۆ تورکیا ئەگەر ڕێبکەون بێگومان ئێران هەندێک باج دەدا، باجی ناوکی دەدا، باجی ئەوەی کە زۆر پێ نەخاتە وڵاتانی دەوروبەر، بەڵام لە ئابووریدا دەووژێتەوە، لە بواری کولتوورییەوە دەبووژێتەوە و ئەتوانێ ئێرانییەکان جا ئەم سیستمە بێ یان ئاڵوگۆڕیشی بەسەرا بێ، ئەو کاتە دەستیان ئاوەڵاتر دەبێتەوە بۆ نفووزی فەرهەنگی و کولتووری هەم لە تورکیە، هەم لە سووریە و هەم لە عێراقیش. کەواتە لەم هێرشەی لەم دژە هێرشەی ئێرانییەکان کە لە دژی ئەردوغان من پێم وایە ئەمڕۆ بێ یان سبەی ئەنجامی دەدەن بۆ ئەو بابەتەی کە ڕوویدا لە سووریا دەبێ خۆیان ئامادە کەن یان نا ئەگەر شەڕ بوو و ڕژیمی کۆماری ئیسلامی لێی درا و ئاڵوگۆڕی بەسەردا هات ئەو کاتە ئەردوغان بە شێوەیەکی دیکە هەندێک تەماعی پان تورکیزم دەوڵەتی قووڵی تورکیا هەندێک تەماعی هەیە بۆ داهاتووی قۆناغی ئەردوغان و پاش ئەردوغانیش. بۆیە من پێم وایە لە ئێستادا خۆیان کۆدەکەنەوە. باوەڕی من ئەوەیە. ئەم خۆ کۆکردنەوەیە باوەڕم ئەوەیە بۆ دیسان مونتەڵەقێکی ترە و بۆ دیسان دەرچوونێکی ترە. ئەو دەرچوونە کەی بێت؟ لە دوای قۆناغی نوێی ساڵی 2000 بۆ نمونە سێ ساڵی تر هەڵبژاردن دەبێت لە تورکیەدا بکرێ. ئایا بۆ دوای ئەو قۆناغەیە یان خۆ ئەپارێزن بۆ ئەوەی بزانن لەو تەوژمەی کە دێتە پێشێ، لەو باهۆزەی کە دروست دەبێت، خۆیان کۆکەنەوە تا بزانن خوێندنەوەکانیان بۆ داهاتوو چۆن ئەبێت، بەڵام لە هەر حاڵدا من پێم وابێت بە هەر بوارێکدا بێ ئەردوغان خۆی لە کورد نزیکتر دەکاتەوە لەوەی کە هەیە. کاک مەنسوور عەزیزی، یەکێک لە خوێندنەوەکان لە دوای لە دوای سەردانەکەی هاکان فیدان بۆ بۆ ئەمریکا، یەکێک لە خوێندنەوەکان. وتیان ئەو باجانەی کە ئەمریکا لە تورکیای ئەوێ ئەمە یەک دوو سێ یەکێکیان ئەوەیە کە ڕاستیەکەی لە مەسەلەی ئەگەری لێدانی ئێرانە ئەو یەکێک بێ لەو کارەکتەرانەی کە ڕۆڵ بگێڕێ جا چۆنە ڕۆڵەکە نازانم ئەمە ئەمە ئەگەرێکی کراوەیە لە بەردەم تورکیایە؟ تۆ ئێمە دەزانین کە ئامریکا یەکێک لە پایگا بنکە سەرەکیەکانی بە ناوی ئینجرلیک لە تورکیە هەیە. تورکیە دەتوانێت ئێستا ئەمە بوروژێنێ کە من هاوپەیمانی تۆ بوومە. بەڵام ئامریکا ئەوەش لەبیر ناکە کە ساڵی 2003 تورکەکان هاوکاریان نەکرد بۆ ئەوەی لە ئنجرلیکەوە یارمەتی وەرگرن بۆ لێدانی بەعس. ناچار بوون سەرباز دابەزێنن بە چەتر. ئەمە ئەم موعادلەیە هەیە. بەڵام ئەردۆغان پراگماتیکە لە هەندێک شتا. دەزانین کە ویستی ناتۆ بباتە جەنگێکەوە لەگەڵ ڕووسیەدا، لەگەڵ پوتینا. بەڵام کە ناتۆ نەیویست ئەو کارە بکا، تکای کرد، پاڕایەوە لە پوتین کە لەگەڵی دانیشێ. نامەی بۆ نارد. ڕۆیشتە کۆشکەکەی، یەک سەعات ڕایگرت تا چوو دیتی. بەڵام گوێی لەوانە نییە ڕاستییەکەی. بە شێوەیەکی پراگماتیکی کار دەکات، لەو چەند هەنگاوەی پاشەکشەی زۆری پێکراوە و ئەو سەردانی هاکان فیدان کە تەنانەت کۆنگرەی ڕۆژنامەوانیشیان نەگرت لەگەڵ مارک ڕۆبیۆ بە بێدەنگی گەڕایەوە، واتە بە دڵیان نەبووە، هەندێک شتیان بەسەریا سەپاندووە، یەکێک لەوانە کورد لاقی ئامریکایە لە سووریا، کورد هاوپەیمانی ئامریکایە لە مەنتەقە، کورد هاوپەیمانی داهاتووی یارییەکانی ئیسرائیلە لە مەنتەقە، کەواتە دەبێت تورکیە لەوەدا کۆتا بێ. بۆیە ئیستا پەنا دەبەن بۆ چی تورکەکان؟ ئەوەی کە لە نامەکەی بەڕێز عەبدوڵا ئۆجەلانیشا هاتبوو کە ئێمە نزیک هەزار ساڵە پێکەوە دەژین، یان ئەو نۆستالیژیەی کە سەردەمی میر و ئیمارەتە کوردیەکان لە زەمانی عوسمانی هەیبووە، یان ئێمە دوو گەلی موسڵمانی براین پێکەوە، ئەم ڕێتوریکانە کەڵک لێ وەردەگرن بۆ نزیکایەتی ڕامیاری لە کوردەوە. پاشەکشەکەیان پێ کراوە، بەڵام من پێم وایە خەریکن ئارامییەک دروست دەکەن تا پلان و پاش پلانی نوێ داڕێژن لە بۆ ڕووداوەکانی ناوچەکە. باش یەک پرس گرنگە وەڵا کاک مەنسوور عەزیزی پەیوەستە بە مەسەلەی ببورن ئەگەری کشانەوەی تورکیا لە سووریا لە سووریا و بە دڵنیای و شوێنانی دیکەی کە ڕۆژاڤای کوردستانەوە داگیری کردوون. ئەمڕۆ ئیلهام ئەحمەد هاوکات لەگەڵ ئەم پێشهاتانەی کە لە دوێنێوە باسەکرێن و ئەوەی کە تورکیا ئیتر خۆی حازرەکا بۆ بۆ کشانەوە وتوێتی دڵنیایی ئەیەم دڵنیابن خەڵکی عەفرین، خەڵکی سەرێکانی و گرێ سپی ئەمساڵ ئەگەڕێنەوە بۆ شوێنەکانی خۆیان. ئەمە پەیوەستە بەم پێشهاتەی کە کشانەوەی تورکیا و چوزانم هەڵوەشانەوەی گروپەکانە ئەمە یەک دوو ئەمە بەڕاستی هەم لە ڕووی دیمۆگرافیەوە و پێدەچێ هەم لە ڕووی سەربازیشەوە عمقێکی قوڵاییەکی گرنگ بۆ کورد لە سووریا و لە ڕۆژاڤای کوردستان دروست بکە ئەوە دیمۆگرافیەکەی با بڵین سەرەگرێ بۆی هەیە بچێتە سەربارە سەربازیەکەیشی کورد بە بە هێزەوە ئەچێتەوە ئەوێ یان نەخێر ئاوارە تەنها ئەچنەوە ئەوێ؟ کاکە ڕەنج تورکیە سێ قۆناغی بڕیوە یەکەم دانیشتن لەگەڵ بەشار ئەسەدا ئەگەر ئاکامی بوو بەدوایدا بچێت ئەوە تەواو بوو دووەم هێرش بۆ سەر ڕۆژئاوای کوردستان ئەگەر توانی دەست بەسەر سوریەدا بگرێ سێیەم نەهێشتن ئیزن نەدان بە هەیئەت تەحریر شام بۆ دانیشتن لەگەڵ کورد و بۆ ئەوەی کورد تەریب بخاتەوە، ئەمە قۆناغی سێیەمە ئەویش سەری نەگرتووە. ئێستا قۆناغی چوارەم هەیە تەقریبەن لە ڕۆژئاوای کوردستان و لە سوریە و تورکیا. قۆناغی چوارەم بە باوەڕی من لە مەنتەقەی جەرابلسەوە بگرە تا ئەلعەزاز تا ئەلباب تا تل ڕفعەت تا عەفرین تا نزیک ئیدلب تا نزیک جەبەل ئەلئەکراد لە مەنتەقەی لازقیە، ئەمانە من پێم وایە ئەکەونە ژێر هەژموونی ئابووری، ڕامیاری و سەربازی کوردەوە. جا ئەمڕۆ یان ساڵێکی تر ئەمە من وای ئەبینم. بەڵام کاکە با یەک شت ئاماژە پێ بدەم. دەی. تورکیە ئەتوانێ ئیمتیازێکی دیکەی وەرگرتبێ. ئەو ئیمتیازە چییە؟ پێرێ ئێمانوێل ماکرۆن لەگەڵ یونان، لەگەڵ قبرس، لەگەڵ لوبنان و لەگەڵ سوریەدا لەسەر پرسی ئاوی زەریای سپی ناوەڕاست و ئەو ناوەندی وزەیە دانیشتنیان هەبوو، دانیشتنێکی ڤیدیۆییان هەبوو. ئەمە نیشان دەدات کە ئەو بەشە ئاوەی سوریا کە تەخمین دراوە نزیک بە 700 ملیار متری سێجا گازی سروشتی هەیە. تورکیە ئەتوانێت ئەمە نزیک بێتەوە لە سوریا و ئیزنی بدەن لەو یاریە نزیک بێتەوە لو سوریا بۆ لە گۆڕان و لە ئاڵوگۆڕی وزەی ئەو ناوچەیە و بۆی قبرسی باکوریش بکاتە هاوبەش شەریکی بکەن. ئەڵبەتە تورکیە ئەتوانێت ئامرازێکی دیکەی دەستی ترامپ بێت بۆ گوشار و پاڵەپەستۆ خستنە سەر یەکێتی ئوروپا. ئێمە دەزانین لەو ماوەیەدا ئوروپا سیاسەتی گومرکی و کێشەی مەسەلەی ئۆکراین و ڕووسیا. بابەتێکی ترە کە ترامپ زۆر لەگەڵیان هاوتەریب ناچێتە پێشێ. کەواتە هەر ئەوە نییە کە باجی دابێ، من پێم وایە لەو سەردانەی هاکان فیدان هەندێک باجیشیان بە تورکیە داوە، بەڵام چ باجێکیان پێدابێ بە باوەڕی من لە قازانجی کورد دایە، گرنگ ئەوەیە کە کورد بتوانێ لە قۆناغی چوارەمدا بە ئاکام بگا. سوپاست دەکەم کاک مەنسوور. دکتۆر ڕێبوار بۆی هەیە باجەکە کشانەوەی تورکیا لە باشووری کوردستانیش لە خۆ بگرێ؟ ئەمەیان بۆی هەیە پاکێجێک بێ شتێکی دیاری کراو بێ لەگەڵ ڕۆژاڤای کوردستان بەسرابێتەوە یان نا ئەمەیان چیرۆکێکی دیکەیە پەیوەستە بە وڵاتێکی دیکەوە کە عێراقە و پێدەچێ شێوازی ڕوانینی ئەمریکا بەرامبەر بە عێراق لەگەڵ ئەوەی کە لە سووریا گوزەرێ پرسێکی دیکە بێ من بۆ ئەم پرسیارە تۆکەم باسی هەرێمی کوردستانی شت کرد بۆیە. یانی دوو هاوکێشەی جیاوازن بەڕاستی و لەو بڕوایام ئەو دوانە تێکەڵ نەکراون ئێستا زۆرتر جەختی ئەمریکا ئیسرائیلیش لەگەڵ تورکیا لەسەر سووریایە ئەگەر چونکە ینی تورکیا لە سووریا بڵین فاکتەری نائارامیە فاکتەری ئارامی نییە ئەگەر واز لەو ناوچانە بێنێ عفرین و ئەو شتیتەی سەر سنوور ئەو وەختە ئاوارەکان ئەگەڕێنەوە بۆ جێی خۆیان چونکە ئەو ئاوارانە با بیرمان نەچێت ئەوروپا لەوە زۆرە ترسیەکە و ئاوارانە وەکو خۆیان پێیان ئەڵێن بگەنە ئەوروپا یعنی بەڕاستی ئەوروپا باوەڕی بەوە نییە کە بتوانێ تەحەمولی ئەو هەموو ئاوارەیە بکات چونکە تۆ باسی چەند ملیۆن کەسیەکەی هەموو کورد نین بەڵام خەڵکی سووریاشی زۆر تیا لە شارەکانی تری سووریاوە ئاوارە بوون بۆ تورکیا یعنی ئەو ئەو کێشەی ئاوارەبوونە بە بۆچوونی من بەشێک بوو لە گفتوگۆ ئەگەر گفتوگۆ هەبووبێت چونکە ئەمڕۆ ئەوروپاش زۆر بە هوشیاریەوە دامەزرانی حکوومەتی شەرعی بەخێرهێنا بەڵام زۆر بە هوشیاریەوە ئەگەر ئەگەر سووریا ئەگەر ئەگەر تورکیا دەستبەرداری سووریا ببێت یعنی هەندێک کێشە چارەسەرە بن کە کێشەی ئەوروپاشن. بە تایبەتی ئاوارە بوون چونکە بیرم بیرمان نەچێ وا بزانم ساڵی چەند 6 ملیارە شتێکی وا تورکیا وەریەگرێ گوایە چە ئاگاداری پەنابەرەکانە ئەمە وەکو بڵیت بۆ بە کارتێک بەدەست ئۆردوغانەوە جاروباریشەکە لێی قۆمێ یان شتێکی لێ بکەن ئەڵێ من ئەگەر وا بکەن منم ئاواران هەمووی نێرم بۆ ئەوروپا یعنی کارتێکی زۆر بەهێزە بەدەستیەوە ئایا ئەتوانە و کارتی لە ژێر دەست دەربێنن بەشێک لەو دەست دەهێنانە ئەوەیە کە لە عەفرین و لە سەریکانی و ناوچانە بگەڕێتە دواوە. دکتۆر ڕێبوار ئەگەر قسە لەبارەی کشانەوەکە بێ کشانەوەی تورکیا لە سووریا ئەمە ئەبێ بە کشانەوەی هەژموونە با بڵێین سیاسییەکە و تەنانەت هەواڵگرییەکەش، حەقیقەت بوونی هەواڵگری تورکیا لە سووریا بوونێکی زۆر زۆر بەهێزە، بە ناوی کۆمپانیاوە لە دیمەشق هەن، بە ناوی ڕێکخستنی زۆر پرسی دیکەی تەنانەت پرسەکانی تایبەت بە کۆشکی سەرۆکایەتیەوەی ئەحمەد شەرع لێیەتی هەمووی تورکەکان خەریکین بە جلوبەرگەکانیشەوە. ئەمە ئەمەش با بڵێین ئیتر دائەکشێ کەمە بێتەوە یان نا ئێمە تەنها قسە لەبارەی هەژموونێکی سەربازی دیاریکراوە ئەکەین بەڵام پرسە سیاسی و هەواڵگرییەکانەوە هەر وەکو خۆیان ئەمێننەوە. یعنی ئەتوانم بڵێم تا ڕادەیەکی زۆر بەیەکەوە بەسراون یعنی ئەگەر ئەگەر بڵین تەماعی تورکیا لە سووریا داگیرکردنی بەشێکی نەبێت هەواڵگری بۆ چی هەر ئاوای لێ بۆ ڕەنگە بۆ پاراستنی ئاسایشی نەتەوەی خۆی بێت بەڵام سووری من نازانم ینی حکوومەتی شەرع توانێت چ هەڕەشەیەک لە تورکیا بکات خۆ ڕەنگە تەنها دەستگایەکی هەواڵگر پێویستی بەوە بێ چاوی لە هەسەدە بێ ئەگینا بڕوا ناکەم لە دەسەڵاتی شەرع بترسێت سپاست دەکەم بەڵام گومانم نییە. سپاست دەکەم دکتۆر. کاک مەنسوور عەزیزی ئێوە لەو بارەیەوە ئەڵێن چی؟ بە دڵنیاییەوە بۆشایی هەژموون دروست دەبێ لە ئەگەر ئەگەر ئەم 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 کشانەوەی تورکیا لە سووریا ببینین تۆ پێم بڵێ بۆشایی هەژموونەکە ئەکرێت چۆن بێ تایبەت بە تورکیا؟ و پرسیاریشە کێ پڕی ئەکاتەوە؟ چونکە بە ڕاستی حکومەتی دیمەشق ئەوەی ئێستا بە دڵنیاییەوە حکومەتێک نییە کەس تەماعی لێ نەکا، بە ڕاستی بۆشایی هەژموون هەبێ هەوڵی پڕکردنەوە ئەیرێ، کێ پڕی ئەکاتەوە؟ لە ڕاستیدا ئەو دەوڵەتەی کە ئێستا پێکهاتووە، لە سەرەتا با بڵێین 24 ی دوو کە حیواری وەتەنی ئەنجام درا، 13 ی سێ کە دەستوور واژوو کرا، ئەم دەوڵەتەیش کە ئێستا پێکهاتووە. زیاتر لە ئێستادا بۆ نێو کوورگە یا با بڵێین بۆ کاکڵە خۆشەی شوێنی دەسەڵاتی ئەحمەد شەرع واتە ناوچەی سوننە کە ئەتوانێ دیمەشق بێ ئەتوانێ حومس بێ حەما بێ ئیدلب بێ و هەندێک دەسەڵاتدارەتی بەسەر تەرتوس و بەسەر لازقیەدا دەیانەوێ ئەو بازنەیە سەرەتا بۆشایی تێدا نەهێڵن دەسەڵات لەوێ خۆی بگرێتەوە. ئامریکاش داوای کردووە کە دەبێ شەڕی تێرۆر بکەن لە بادیەی حومسا. ئەمە لە لایەک. لە لایەکی تریشەوە سووریە دابەشە لە بواری ژێپولتیکەوە بەڕاستی ئێستا تەقریبەن دابەشە. ناوچەکانی دەرعا لەگەڵ سوەیدا لەگەڵ قونەیترا بە کردەوە ئێمە دەبینین ئیسرائیلی تێدایە، هەژموونی ئیسرائیلی تێدایە و جەیش الحوڕ لەوێ هەن. ئەوڕۆ من هەواڵێکم خوێندەوە کە جەیش الحوڕ لە تەنەفەوە ڕۆیشتوون بەرەو نزیکی بادیەی حومس یا بەرەو نزیکی زۆر دوور نین لە دیمەشقەوە کە هێزەکان کە بریتانیا و فەرەنسە و ئەمریکا سەرپەرستی دەکەن. ئەوە ناوچە کوردنشینەکەی کە دیارە هەسەدە لەوێ دەسەڵاتدارەتی هەیە. بەڵام ئایا تورکیە ئەم هێزە سەربازەی بکشێتەوە چ بۆشاییەک دروست دەبێت؟ لە ڕاستیدا بۆشایی من پێم وانییە تورکیە لە بواری کولتووری و فەرهەنگی و ئابووریەوە بکشێتەوە، لە بواری سیخوڕیەوە بکشێتەوە، چون لە بواری مێژوویەوە ئەم دوو بەشە، ئەو دوو خاکە گرێدراوی یەکترن، لە بواری ئایینیەوە نزیکن لە یەکەوە. ئێمە دەزانین بلادی شام بۆ سەدان ساڵ لە ژێر دەستی عوسمانییەکان بووە و هەر ئاواتەیان هەیە کە لانیکەم لە بواری فەرهەنگیەوە بمێننەوە. بەڵام نابێ لە بیرمان بچێ کە کەیسی ڕووسیەش هەیە. ئێستا ڕووسیە لە ناوچەکانی حمێمیم لە تەرتوس و لە لازقیە بە ڕێککەوتنێک لەگەڵ ئامریکا من پێم وایە ڕووسەکان ئەو ئەو بوونە بەهێزتر ئەکەنەوە. لە لایەکەوە ئامریکایەکانیش هەبن ئەگەری شەڕی دژە تیرۆر لە ناوچەی حومس هەیە. ئەوەی کە کێ پڕی دەکاتەوە ئەو دابەشکردنی دەسەڵاتە کە دێتە کایە، تورکیە دەیەوێ هەندێک بنکە و بارەگای هەبێ لە ناوچەکانی تەدمور لە نزیک حومس و ئەم دابەشکارییە دێتە پێشێ، نایڵن ئەو بۆشایە وا دروست ئیسرائیل ببێت، لەو بەڵام بوونە دەبێت لەو بوونە کەیسەکە دابەش بکەن. سەربازییە کاک مەنسوور عەزیزی لەو بوونە سەربازییە نیگەرانە بۆی بۆی دەچێتە سەر، یانی ئەکرێ ئێمە لە کاتێکا باسی کشانەوەی تورکیا لە سووریا بکەین لە کاتێکی دیکەیشا باسی ئەگەری دروستکردنی بنکەی سەربازی لە سووریا بکەین، خۆ بیریشمان نەچێ وەڵا تەماعێکی تورکی هەبوو بەوەی ئەسڵەن دروستکردنەوەی سوپای سووریا خۆی ئیشی لەسەر بکا، ئەمە ڕۆیشت تەواو. ئێمە تورکیا ئەو تەماعەی هەیە لەوانەیە ئەو پاشەکشەیە بکا، بەڵام ناوچەیەک لە تەدمور ئەوەی کە ئیسرائیل لێیدا، ئیسرائیل دەڵێ من ئیزن نادەم، چون لە من پێشتریش گوتوومە لە سووریا هەر کێشەی کێشەی نەوت و گاز نییە، لە سووریا کێشەی هەندێک کان و کانزای زۆر زۆر گرنگ هەیە وەک سولفاتی جیوە بۆ نمونە کە ئێستا چین و ئەمریکا لەسەری شەڕیان هەیە ئەم و مەسەلەی ئەو ڕێڕەوی داودە هەیە کە ئیسرائیل تەماعی هەیە دروستی کا سوریە بۆیە من پێم وانیە بەم زوانە بگاتە کەناری ئارام و من پێم وایە ئەم فرە لایەنیە ئەم فرە دەسەڵاتیە ئەو دابەش بوونە لە سوریا درێژەی هەیە و ئەمە لە دوور مەودادا ئەگەر ئاژاوە بکەوێتە مەنتەقەی حومس و دمەشق و قونەیترە و دەرعا و سوەیدا و ئەوانە مەنتەقەی حەما و ئیدلیب و ئەوانە من پێم وایە سوریە بەرەو سیستمی کۆنفدراڵیش دەبێ بچێ لە داهاتووە چون ئێمە بە کردەوە ئەو نیشانانە دەبینین لە ئێستادا. جا وەڵا ئەوەی دواتر کە من من ئەبێ بە موعجیزەیەک ڕووبدا. پرسیارێکم کاک مەنسوور عەزیزی و حەزەکەم لەگەڵتا باسی بکەم بەڵام لەبارەی هەژموونەوە دکتۆر ڕێبوار فەتاح ئەمڕۆ ئەمڕۆ یان دوێنێ حەقیقەت با هین نەبم بەڵام شەرع ئەڵێ ئەبینە یان سووریاکەینە قوڵایی عروبە مەبەست کەنداوە و مەبەست کەمبوونەوە و کورتبوونەوەی هەژموونە تورکیەکەیە بەدەست بەسەر حکومەتەکەی دیمەشقەوە مەبەستم هەژموونی سیاسیە زیاتر. یانی شەرع کۆمەڵی قسەی کرد ئەمڕۆش کۆمەڵی کە قسەی کردبوو کە زۆرتر پەیوەندیان بەوە هەیە بۆ هێوەرکردنەوەی ناوخۆیە و بۆ هێوەرکردنەوەی دەرەوەیە بە تابەتی ئەمریکا ئەوروپا من گوێم لە قسەکانی گرت بەڕاستی زۆرتر لە داڕشتنی قوتابخانە چوو ئەوە نییە کە ئەو قسانێکی جۆمان لێ بوو تا سیاسەکانی خۆشمان هەمووی کەن بەردەوام بەڵام هیچ شتێکی solid م نەدی لەوە ئەوەی کە solid بوو دیم ئەوەیە کە لەو دەستورەی کە ئەمان بەتەمان کاری لەسەر بکەن ئەوەیە سەرەک بڵین سەرۆکی دەوڵەت نەک سەرەک لەوە ئەچێ کۆماری بێت ئێستا سەرۆکی دەوڵەت ئەبێ هەمیشە مسوڵمان بێ ئیسلامیش سەرچاوی قانوندانانە جا ئیسلامە چی ئەوە ناز بەنها ئەو دوو solid ەی تایە ئەو دوو شتەی تایە کە لەسەر زەوی بن ئەوانی تری زۆرتر کە هەموو وەزیرەکان لە کۆنفرانسەکە دوان زۆرتر بەڕاستی وەکو وتم لە داڕشتنی قوتابخانە چوون یعنی هیچ بەڵێنێکم نەدی لە حکوومەتی شەرعا تەنها ئەوە نەبێت کە بۆ هێوەرکردنەوەی. دەرەوە و ناوخۆ نەبێت. دکتۆر ڕێبوار چ هێورکردنەوەیەک ڕاستیەکەی با من یەک کین بکەم ئەو ڕوونە قسەکانی کە زیاتر لە داڕشتنە چێ ئەو ڕوونە بەڵام حقیقت ئێمە لەوەتەی دیمەشق با بڵین ئەسەد کەوتووە و تحریری شام هاتۆتە سەر حکوم کۆنگرەی جیاواز لە لە ئوردن لە سعودیە دانێک لە فەڕەنسا دانێک لە بەلجیکا کرا و تێگەیشتنە هەرێمی و نێودەوڵەتیەکان بۆی کە سووریا چۆن بێ لە ژێر تایتڵێکی ئەوەی سووریایەکی گشتگیر پێکاتەکان بەشداریان پێ بکرێ هەموو ئەمانە بە دیمەشق وتراوە بەڵام حەقیقەت هیچی نەبردووەتە سەر ئەمە تاکەی وا ئەبێت؟ ینی تۆزێ چاوبەستی تایە دە دامەزرانی حکوومەتەکەی بجگە لە ئەو چوار وەزارەتە نەبێت کە زۆر زۆر گرنگن بڵین بەرگریە و ناو خۆیە و دادە و دەرەوەیە ئەمانە هەمووی هاوڕێی خۆین هاوڕێی شەرعن ئەوانی دیکەی دابەش کردووە بەسەر عەلەوی و کورد و دروز و کریستیان و ئافرەتێکی تێ کردووە ئافرەتێکی کریستیان وەکو وەزیری کاروباری بڵین کۆمەڵایەتی ینی 23 وەزارەتی هەیە دیارە و 23 وەزارەتە ئەوانی دیکە بەڕاستی ڕۆڵێکی وان نابێت لە ڕێکخستنی کاروباری ئاسایشی سووریا تەنها ئەو چوارە نەبێت کە خۆی بۆ کەسوکاری بڵین بۆ هاوڕێکانی خۆی داناوە هاوهڕێن کە لەگەڵە جەنگاوەر بوون جگە لەوەش دکتۆر تۆ ناوت نا چاوبەست ئەم چاوبەستە بەسەر ئەوروپیەکانە بەسەر تەنانەت وڵاتانی کەنداوی شایتر تێپەڕێ ئەوان وردە وردە چاویان لەوەیە سزاکان کەم بکرێتەوە پارەیان بۆ بەرن بۆی وردە وردە بنیات بنرێنەوە بەڵام ئەگەر ئاوا بڕوام چاوبەستە ئیتر لە شوێنێکا ناوەستێ تەواو نابێ. نەخێر ینی ڕاستە ئەوەی کردو بۆ ئەوەی کە بڵین ناوخۆ دەرەوە ڕازی بکە بەڵام ئەوروپا شۆمەریکاش زۆر بە هوشیاریەوە دامەزانی حکوومەتەکەیان بەخێرێنا دیارە کەوتۆتە سەر ئەو هەنگاوانەی ئەو حکوومەتاینێت بۆ بەڕاستی منیش لام سەیر بوو کە پێ ساڵی پێویستە ئەم حکومەتە ڕاگوزەرە بۆ ئەوەی کە بتوانێ دەوڵەت دابمەزرێن چکاوەی ئەوەی ئێستا دامەزراوە بەڕاستی هیچ شتێکی وان نییە یعنی من شتێکی کەشم سەرنجێکی کەشم لە حکوومەتەکە لەوە ناچێ ئەم هاوڕێیانە لە پێکاتەی دەوڵەت تێبگەن ئەمان حکوومەتێکیان دامەزراوە بۆ نمونە وەزارەتی عەدل وەزارەتی عەدل دیارە لەم پێکاتەیە زۆرتر کاروباری دادوەریە جێبەجێکردنی قانونە ینی وەزارەتی داد ئەگەر ئەیانەیە وڵاتێکی سیڤڵ و دیموکرات دابمەزرێن ئەبێ لە دەرەوەی حکوومەت بێ وەزارەتی ینی وەزارەتی داد هەیە وەزاری داد شتێکی کەیە ئەوە نییە کە بڵین قانون جێبەجێ کار بێت ینی کۆمەڵێک سەرنجی وام هەبوو بەرامبەر بە حکوومەتەکەی شەرع ینی لەوەژە چێ کە بۆ کۆماری بچێت نەک بۆ دەستوو نەک بۆ بڵین پەرلەمانی لەبەرەوەی کە وڵا وایە دکتۆر هەر لە دەستورەکە وا ناوی هاتووە کە کۆماریە جمهوریە و عەربیشە بە دڵنیاییەوە. بەڵێ سەرەک سەرەک وەزیرانی نەبوو خۆیەتی خۆیەتی و ئەوانش کە هاوڕێن دایناون ئەو وەزارەتە گرنگەکانیان بەدەرەوە بەڵام یعنی من زۆر نەگەتیڤ نیم بە قەناعەتی من پێکاتەیەگە بێ لە دیمەشق حکوم بکا باشترە لەوەی هیچ پێکاتەیەک نەبێت من لەو لایەنەوە کە زۆر بە بە هوشیاریەوە بەخێریە زۆر باشە کاک کاک مەنسوور مەسەلەی ڕووسیامان باس کرد، ڕاستیەکەی ئەو هەواڵانەی کە هاتن و وتیان جۆرێک لە ڕێککەوتن لە بەینی ئەمریکا و ڕووسیا هەیە، پێم بڵێ چی ڕووسیای هێناوەتەوە ناو هاوکێشەکە؟ بەس بە کورتی پێم بڵێ، چونکە هەمووان وا بیرمانە کردەوە کە پێدەچێ ڕووسیا ئیتر بە تەواوەتی لاواز بووبێ، دەست و پێی لە سووریا ئەنی ئەگەر بە تەواوەتی نەبڕابێتەوە بەڵام زۆر لاواز بووبێ، بەڵام پێناچێ ئێستا وابێت. من لە وتوێژێکی پێشووترا سەیرمان کرد لە خزمەت جەنابتدا. نا نا بۆ کاک مەنسوور بوو، ببوورە دکتۆر. سێ مانگ پێش تەقریبەن لە خزمەت جەنابتدا ڕاست ئەو باسەمان کرد و ئەو کاتەش پێم وابووە ڕووسیا بە هیچ شێوەیەک ئەو مەنتەقەیە چۆڵ ناکا لە هیلالی ئستانبوڵەوە تا دەگاتە تەرتوس و تا لازقیە ئەمە گرنگە بۆ ڕوسیە چون ڕوسیە بونیشی لە لیبیا هەیە مەنتەقەی جەبل تارق ئەمانە گرنگن کەواتە ڕوسیە زلهێزە ئەم زلهێزە تۆ ناتوانی پاڵی پێوەنی بە کەیفی خۆت بیگوازیتەوە بەرژەوەندیەکانی دیاری دەکاتەوە دایدەڕێژێتەوە و لەسەر مەسەلەی ئۆکراین مادام لەگەڵ دۆناڵد ترامپا هاوتەریب دەچنە پێشێ و ستراتیژییەک وا دیارە لە پشتی پەردەوە دادەڕێژنەوە، ڕووسیایش لەو نێوەدا وەک نەهەنگە نووستووەکەی. زەوی کە لەگەڵ 20 نزیک 20 وڵاتدا هاوسنوورە، جوگرافیایەکی 17 ملیۆن متری سێجایی هەیە، لە کورەی باکوورەوە تا دەگاتە سڤاڵباری وڵاتی نوڕویژ و ئەوانە هاوسنوور لەگەڵ وڵاتانە، کەواتە بەشداری دابەشکردنی کەیکەکەیە، کاریگەری مادام لەگەڵ ئەویشا هاوتەریب بووە، سوریەش پێکەوە دەبێ ببەنە پێشێ و دەبێ ئێرانیش پێکەوە ببەنە پێشێ لە دوای ئەم ئەم قۆناغەی کە ئێستا ترامپ و ئێران خەریکن بە نهێنی دانوستانێک جا تۆ پێم بڵێ لەبارەی ئەوەی سووریا و تورکیاوە حەقیقەت ئەردۆغان تورکیا باجی جۆلانێ و پەتپەتێنی بینی ئەمریکا و رووسیایدا ئەوە چەند ساڵێکە خەریکی ئەوەیە ئەم جارە ترەمپ و پۆتین باجی ئەمەیان پێدا بە ئەردۆغان؟ نا من پێم وایە هێشتا ماوێتی کاک ڕەنج من پێم وایە تورکیە بە قۆناغێکی هەستیارە تێپەڕێ لەوانەیە بکەێتە نێو قۆناغی و گرێژنەی شەڕەوە لەوانەیە بکەێتە نێو کێشە و ململانێی عوسمانیزم و کەمالیزمەوە ئورووپا بەو ئاسانیە واز لە تورکیە ناهێنن چون کێشەی یونان و کێشەی تورکیە ماوە لەسەر جێی خۆی ئەو کێشانەی گواستنەوەی وزەی ئیسرائیل و یونان و میسر لەو ناوچەیە پێشتر هەیان بوو وای کرد کە ئەردوغان زوو لەگەڵ لیبیا بیەوێ هاوپەیمانێکی زەریایی پێک بێنێ تورکیە هێشتا ماوێتی بکەوێتە نێو کۆمەڵێک کێشەوە، من بە دووری نازانم لە ساڵانی داهاتووا ئێمە قووڵایی ئەو کێشانەی تورکیە دەبینین. باش یەک پرسیاری ئەخیر باست لە مەسەلەی جوڵەی دروزەکان کرد و ئەوەی کە لە سووریا ئێمە جوگرافیای جیاواز دەبینین بەڵام حەقیقەت ڕەنگێکی سەربازیان وەرگرتووە بۆی هەیە بەم نزیکانە ئەم جوگرافیایانە لە ڕووی سیاسیەوە جۆرێک لە هاوپەیمانی دروست بکەن و ڕەنگێکی سیاسیش وەرگرن، سیاسی و ئیداری مەبەستمە، هەم ڕۆژاڤای کوردستان هەم ئەوەی لای دروزەکان، بە کورتی. لە ڕاستیدا سووریا ناتوانێ تێپەڕێ بە بێ ئەوەی تووشی دابەشبوونێکی ئیداری ڕامیاری ببێ و مادام لە دوای ئەم دەستوورە، لە دوای ئەو هەڕەشە و گوڕەشانەی کە ئەحمەد شەرع ئەو سیستمەی دایهێناوە کە کاک دوکتور وەک داڕشتنێکی قوتابخانەی بینی ئەو ئەو گوتانەی کە ڕاستیش وایە گومانی تێدا نییە وڵاتە لە ئاستی نێودەوڵەتیشا ئورووپا ئامریکا نایانەوێ سووریە بێتەوە هی زەمانی بەشار ئەسەد سەردمی بەشار ئەسەد عەلەوی هەن کورد هەن مەسیحی هەن دروز هەن ئەمانە دەبێ لە قەوارەیەکی تایبەتترا داڕێژرێنەوە. بەڵام یەک شت ئیزافە کەم، من لە نێو هەموو ئەو باسانەدا ئەوەی کە موفتی دیاری کرد بۆ من سرنڕاکێشە، ئوسامە ڕەفیعی کە کرد بە بەرپرسی ناوەندی فەتوادان بە ئەحمەد شەرع، ئەمە دوو لایەنی هەیە، بۆ من ئەو بابەتەی سەرنڕاکێش بوو. ئەحمەد شەرع پێویستی بە وەها ناوەندێکە بۆ ئەوەی لە ئاستی نێوخۆییدا سبەینێ ئەگەر ویستی لەگەڵ کورد ڕێکەوێ، ئەگەر ویستی ڕازی ببێ بە بابەتێکی سیاسی، ئەم ناوەندی فەتوایە بەشداری بکات لە فەتوادان بۆ دەمکوتی ئەوانەی نێو باڵەکانی خۆی کە دژکردەوەیان هەیە لە دژی ئەحمەد شەرع، چون وەک بەڵێنی داوە نەچۆتە پێشێ و ئەگەر ڕۆژێکیش بەهێز بوو. کە من بە دووری ئەزانم ئەو بەهێزەی پەیدا کا وەک زەمانێک کە خومەینی فەتوای جیهادی دژی کورد دا ساڵی 1358 ی هەتاوی، ئەم ناوەندی فەتوایە بتوانێ بۆ قازانجی خۆی بۆ فەتوادان بەکار بێنێ. بەڵام من ئەمەی دووەم بە لاوازتر دەزانم. زیاتر ئەوەی دووەم، ئەوەی یەکەم بە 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 ڕەنگدانەوەیەکی ڕوونە. زیرەکانە دەزانم کە هەرچەند ئەوەی دووەمی لە شوێنی دیکە کردووە پێشتر کردوێتی ئەوەی دووەم ئەوە ئەوە بە وازحی کاک سپاس دەکەم دکتۆر دکتۆر ئەوە دکتۆر ڕێبوار ڕێکەوتین لەسەر ئەوەی کەیتر تورکیا خەریکە خۆی کۆکاتەوە و زیاتر ئەوەندەی کە ناچارە خەریکی ناوخۆی خۆی بێ مەبەست مەردوغانە کەمتر ئەکرێ بپرژێتە سەر پرسەکانی دەرەوە ئێستا دوو پرس لە ئارادایە لە تورکیا ئەم خۆپیشاندانەکانە ئەوەی ئەکرەمی مامۆغڵۆ و ئۆپۆسیۆن ئەم مەسلەی گفتوگۆکەشە لەم نێوەندەیە ئەردۆغان چۆن یاریەک ئەک بۆی بتوانێ بمێنێتەوە لە کۆشکی کۆماری و دەرفەتەکانی مانەوەی زیاترن یان کەمترن. یعنی کارتی کورد بەکارەهێنێتەوە بەردەوام ڕۆژانای بینین کە کارتی کورد بەکارەهێنێ لە بۆ ئەوەی کە خۆی بەرێتەوە پێشەوە بەڵام گرفتەکەی لەوا لەوا چییە ئەم هیچ هەنگاوێکی نەناوە لەسەر زەوی کە مافی بۆ کورد زیاکرد بێ بۆ نمونە خوێنی لە قوتابخانە لەو ناوچانە کە کوردی تیا نەیکردو بە کوردی بەڕاستی من هێزەکانیش هێزە کوردەکانیش نابینم داوای هەندێک گۆڕانکاری دەستوری بکەن تەنیا ئەوەیە گفتوگۆیە و ئەو شتانەیە یعنی بۆ خەڵکێکی ساویلکە ئەوە هەنگاوێکی جوانە کە. ئۆردوغانێتە پێشەوە باسی کورد دەکات و باسی نەورۆز دەکات و باسی ئەوەکە بۆ نمونە ئەو ڕۆژە باسی ئەوەیە کرد کە بیستوێکی مانکا بە ڕۆژی بەهار و نازانم چی ئەوە لەوێ لە دوو شتە یەکەمیان کورد ڕازیەکە بۆی کە نەورۆزی کردو بە ڕۆژی پشوو دووەمیان ئەوەیە کە لە ناسیۆنالیستی تورکیا ڕازیەکە بەوەی کە ڕۆژی نەورۆزی لە کورد سەنگەوە یعنی بزانی ئۆردوغان چۆن بیرەکاتەوە یعنی هەتا ئەمڕۆ لەگەڵ ئەو هەموو پیست بڵێن ئەو ئەو پرۆسی ئاشتیە کە ناو ئەوان نەچوونەت پێشەوە ئێخۆ نابێ ئەوان هەنگاوێ بێنە پێشەوە تاکو کورد تۆزێ ڕازی جا تۆ پێم بڵێ پێم بڵێ دکتۆر هەتا ئاوا بێ هەتا لە شوێنی خۆیان بۆستێ و ئەخیر قسەیشی هەر ئەوەیە کە ئەبێ پەکەکە بەبێ ئەم سەر و سەر چەک دابنێ هەر بەڕاستی شتێک لە پەکەکە و لە کوردی باکوری کوردستانەوە ئەبینین هەنگاوی دیکە یان نەخێر ئیتر تۆپەکە لە قاچی توایە یاری پێکە یاری پێ بکە نا ئەوە دیارە ئیتر لە تورکیا ڕەوشەکە چۆنە. یعنی یعنی هێزی هێزی کوردی لە تورکیا مەسەن دەم پارتی کە درێژکراوی پارتەکانی پێشووترە هەدە بۆ ئەوانی دیکە پێگەکەیش دا یعنی ئەبێ خۆ داوای هەنگاوێ لە ئۆردوغان نا لە دەوڵەتی تورکیا بکەن بینێ تاکو ئێمە بێ ناو پرۆسەیەکی سیاسیەوە پرۆسەیەکی ئاشتی سیاسیەوە ئەو هەنگاوە چییە؟ زمانی کوردی بکەن بە زمانی ڕەسمی لە دەستوورا، خوێندن لەو ناوچانەی کە پێوترێت South East با بە زمانی کوردی بێت، هەندێک دەرامەت تەرخان بکرێت لە دەرامەتی دەوڵەت بۆ بۆ بژانەوەی هەرێمی کوردستان ئەگەر وای پێ بڵین یان هەروەها ئاوارەیەکی زۆر زۆر هەیە بیگەڕێنەوە جێی خۆی، هەندێک بەکرێگیراو و جاشی کورد هەیە مەرەخەسیان بکەن، یعنی کۆمەڵی هەنگاوی زۆر عەمەلی هەیە لەسەر زەوی کە کورد داوای ناکات. کورد ئەڵێ ئێمە لە پرۆسەی ئاشتیاین، ئەخ خۆ پرۆسی خۆ گەر ئەوانەی تەمەنی منیانەی بە ئەمەنگە پیر بن بیریان لە ساڵی 1970 حکوومەتی بەعسی بەغا کۆمەڵێک سازشی بەرامبەر بە کورد کرد. هەرێمی کوردستان ئاسایشی خۆی بەڕێوەیە بات، قوتابخانەکان ئەکرێن بە کوردی هەمویان، کۆمەڵێک هەنگاوی زۆر ڕێک و پێک بوون. ئێ ئەو ئەو هەنگاوەش نانێت، ئەوە ڕەڵێ ئێمە پرۆسەی ئاشتی ئەەکەین با کورد با چەکەکانیان دابنێن و با ئۆجەلان بێتە ناو پەرلەمانەوە بڵێ ئێمە لە مۆلا ترۆریست نین. ئێوانە هیچ نین، ئەوانە هەمووی سازشە بە کوردی ئەکەیت. ئێ خۆ تۆ نابێت تۆ هەنگاوێک لەسەر لەسەر زەوی بنێیت. سپاست دەکەم دکتۆر کاک مەنسوور عەزیزی. بەم تێگەیشتنەی کە ڕاستیەکەی ئەردۆغان لەبارەی کورد، لەبارەی ئۆپۆزیسیۆن، تێگەیشتنە ناوخۆییەکە، گرفتەکان لە خۆی ئاڵۆزترەکە، دەرفەتەکانی مانەوە لە خۆی ئاڵۆزترەکە و دیارە دۆخی لە دەرەوە چۆنە. بەڵام بۆ ناوەچی ئەمە یەک دوو حەقیقەت لە نێوان بەرداشی ئەو پرۆسەی گفتوگۆی کە دەستیشی پێکردووە لەگەڵ خۆپیشاندانەکانی تایبەت بە جەهپە و مەسەلەی ئۆپۆزسیۆن کورد چۆن مامەڵە بکا ئەمەشیان پرسێکی گرنگە کاتیشم زۆر کەمە. من باوەڕم ئەوەیە کە ئەم دانوستانەی کورد لەگەڵ ئەردوغاندا دەستی دیکەی تێدایە. ئامریکایەکانی تێدایە بە باوەڕی من زۆر بە ڕوونی کاری لەسەر دەکەن و ئێمە دەزانین کە ئەردوغان چەندە ملهوڕ و چەندە دیکتاتۆر و چەندە خراپ بوو بە نسبەت کوردەوە. بەڵام چاو لە لایەنی ئەو بەر دەکەین، جەهەپە، لە کەمالەوە بگرە، کەمال ئاتاتورکەوە تا ئەمڕۆ، یانی مێژوویەکی بەرچاویان هەیە کە سەدان هەزار کوردیان زیندە بە گۆڕ کردووە، کوشتوویانە، بەبێ ئەوەی جارێک داوای لێبوردن بکەن. ئەوانە ئەگەر بێنەوە سەر کار، من لە نێو خراپ و خراپترا باس دەکەم، ئەوانە بێنەوە سەر کار، لە ڕاستیدا خۆیان update دەکەنەوە. تورکیا هەندێک سیاسەتی دەگۆڕێ، لە ڕۆژئاوا، جیهانی ڕۆژئاوا نزیکتر دەبێتەوە و ئەتوانێ ئەمە پاشەکشەیەکی فەرهەنگی ڕامیاری بکا بە پرسی کورد. مانەوەی ئەردۆغان بۆ من پێم باشترە، یانی concrete بڵێم، argument ی من ئەوەیە کە ئەردوغان ئەبێتە هۆی لەنێوچوون و شکاندنی تورکیا. کەسێکی ملهوڕە، دەیەوێ دەسەڵات لە دەست نەدا، هەموو شتێک قۆرخ کا، خۆی پێ سوڵتانە، چاو لە ئەوانەی بەرامبەری وەک کەمالیست دەکا و ئەمە ئاژاوەیەک لە نێو تورکیەدا دەنێتەوە لە چەند ساڵی داهاتووە و هەرچەند ئاژاوە لەوێش هەبێ، دەستێکی نێونەتەوەیش بۆ چارەسەری پرسی کورد لە ناوچە هەبێت، کورد دەستێکی باڵاتری ئەبێ بۆیە من حەز دەکەم وەک فارس دەڵێن کەجدارۆ مەریز بە خواری ڕایگرە و مەیڕێژە پێم خۆشە بارودۆخی تورکیە وا بچێتە پێشێ وەک خۆم ئەمە لە قازانجی کوردایە. سپاست دەکەم. مەنسوور عەزیزی چالاکی سیاسی لە. ئۆسلۆوە لەگەڵما بووی. گەلەک سوپاس دکتۆر ڕێبوار فەتاح، لێکۆڵەر، ئێوەش لە لەندەنی بەریتانیاوە لەگەڵما بوون. سوپاس بۆ ئێوەش. دەست خۆش. سوپاس. هەر بژین کاتێکی شاد. خواحافیز. بە دوعا.